بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێویسەوە، سلااوتان لە بێم، کاتتان باش بێت. بۆ هیوایم تەندروستی هەموو لایەکتان زۆر باش بێت و هەینێکی باشتان بەڕێ کردبێت و لەگەڵ خانەوادەکەشتان کاتێکی خۆشتان بەسەر بردبێت و بتوانن کە پشوێکی ئارام بێت بۆ ماڵی هەموو لایەکتان. پرۆگرامی سێوی سەوز بەردەوامە لەگەڵتان. بۆم ئێوارەیەش میوانێکی ئازیز لەلامانە کەویش زۆر بەڕێز مامۆستا ڕۆژگار کەمال، کە بەڕێزان سەرۆکی هونەرمەندانی سلێمانین و گفتوگۆکەین دەربارەی بەشێک لە کارەکانی ئەو و ئەم ئێوارەیە خواردنێکی بە سوود و تەندروستیشمان بۆ دروستەکات و چینە لای مامۆستا ڕۆژگار. مامۆستا گیان، سڵاو لێ بێم، کاتت باش بێ. سڵاو لێوەش، زۆر سپاس. تەندروستی و چۆنە؟ زۆر سپاس، سپاس. تۆ باشیت؟ سپاس بەخوا، باشم. یەکەم جار ئاڵێن جلی کوردی لەبەرەکەی؟ من جلی کوردی زۆر بەکەمی لەبەرەکەم بەڕاست. جلی کوردی ینی زۆر کەس بان. باشی نامرتاحی ئەمڕۆیان باشی؟ وەڵاهی جارێ باشم. بڵێ لە ناو چێشتخانەیە بوو جلی کوردی لە ناو چێشتخانەیە بوو، لە چلەی هاوینە بردم تەباخە. زۆر خۆشحاڵم مامۆستا گیان ئەمڕۆ لەگەڵمە. دیارە زۆر کات چاوپێکەوتنمان پێکەوە ئەنجامیاوە و زۆر کارمان پێکەوە کردووە، بەس ئەمڕۆ جیاوازتر ڕێکی تری ژیانی تۆ پیشانی بینەرانمانەین. اینجا پێم خۆشە بزانم چەنەم جار تا یەی چەنێ و چێشخانەوە، ئەگەر بە جیشەوە بێت چووی جاری تر چێشت لەناو بۆ ماڵەوە بۆ کەس و کار، زانم ئەوە چۆن هەڵبەتە من لەگەڵ دایکمام، هەڵبەتە من و ئەونێ دایک و کوڕ بۆ خۆمان سوڵحاوین بەیەکەوە. باشە، حالێکتان نەکا. زۆر سپاس. هەندێک جار و سۆبەتی لەگەڵاکەم، مەسەلا بازێ جار زۆر نابەس، هەندێک جار ئەگەر چێشتێ شتێکم لێ نابێ وتمەوە بۆیە بۆ لێنم سپێنێ، مەسەلا کە ژنم هێنا نەڵێ ئای لە ماڵی باوکێ بۆ نەدەکرد، ئەو بۆ تۆشم کرد. ڕاستە بۆ چی زۆرتر لێنی لە ماڵەوە؟ وەڵاهی زیاتر ئەو شتانە ئەکەم کە خۆم حەزم لێیەتی. باشە دی بزانین ئەو شتانەی خۆ حەزی لێیەتی چییە؟ هەڵبەت من لە خۆم خواردنم نازانین دروست کەم، بەس فەترەی کۆرۆنا بوو، ینی خۆم سەیرمە کرد کە تا 2020 چ نازانی؟ بەس لە کۆرۆنا کە ئیتر بۆ من فەترێکی باش بوو، چونکە چونە دەرەوە نەبوو ئیتر بزڵبت، ینی زەروور بۆ من کە تۆ چونکە تالبی خواردنم، ینی زۆر جار دایکم پێم بڵێ تۆ زۆر نەوسنیت، ناشکرێت تۆ شتێکیش نەزانی. ئیتر فەترێ بۆ من باش بوو. یەکەم جار من برنجم لێنا، کە برنجم لێنا پەڵوڵە دەرچوو بەڕاستی. باوەڕکە چێشتی یەکەم جاری هەموومان بە تایبەتی برنج هەروە یان ڕق دەرەچێ یان کو پەڵوڵە من کە لێم نا، یعنی کە ئاوا کە ئاوا کەوگیرەکە تێ کرد باید دوو جاری کا جا فیشقەیە کرد، ئیتر اعتیادی دەردێنە ئاوا بوو کدا بە گونک داونا بوو بە ئاوا دەرچوو. پێڵێن برنجی کوبە و کفتە. جامە لە هونەرە لە فەناینێکمان هەیە نەحەت مەسەن کوتلە کوتلە قوڕەکەت ڕێگە و توانی کوتلە کوتە ئەوەش کارێکی هونەری بێ دروستکەی. باشە، دوای ئەوە چی کرد؟ ئیتر لە برنجەوەی تر بەڕاستی مەسەن هەندێک لە شلەکان و ئیتر بەڕاستی یەکسەر ڕۆشتم بۆ سەر و بێ، چونکە حەزم زۆر باشە. یەکەم جار گیپەکەشە دووریان؟ گیپەکەشم کرد، تەجروبەیە بوو کردم. تە دوایەوە داوەتێکم پێکرد بۆ سێ عایلی خۆمان. زۆر باشە مامۆستا، باش هاتووی. سێ سەر و پێ و 28 گیپەم کرد، بەس هەر ئێستا ژانی لە خۆم ڕانابی. ئێستا لە خۆ ڕانابینی؟ ئیتر یا پراخم دروست کرد. کامیان سڵقیان گەڵامی کرد و گەڵامیشم کرد، هەردووکیانم دروست کرد. زۆر باشە. هەرچەند خۆم زیاتر حەزم لە یاپراخی سڵقە، ئەوە نییە پڕ لە پیاوان زۆر کەم حەزیان لێیەتی. من حەزم لێیەتی بەڕاستی، بەس بە تایبەت سڵقم زۆر حەز لێ، بەس هەردووکیانم کرد، یعنی هەردووانم کرد ئیتر. شێفێکی باش ئێستا هەستەکەم. وا هەست ناکەم. خۆ وا هەست ناکەم. ئەگەر نا ئیتر شتەکانی تری تر وەکوو مەقلوبە و چوزانم هەندێک شتی خواردنمان زۆرە. بۆ نمونە برنجی سوور یان برنجی ئەوەی کە بە پاقلە و بە شوی دەکرێ، مەسەڵ تایوانم دروست دەکرد. گەشتوویتەتە ئەوانەش؟ دایکی ئیسراحەت بۆ ماوەیە. وەڵا ئیتر هەندێ جار تر ئەوە نیە سۆبەت دەکەین لەگەڵ یەکترا، جاری وا خۆ کچە گەورەکەم لە ماڵەوە بۆ نمونە. زۆر باشە. لەگەڵ زەڵاتە کردن و با بڵێن سفرە ڕازانەوەیە چۆنی بینە باشە؟ باشم، بەڵام هەموو کات نا، بە تایبەت من لێسە لە بەری خوێندکاری دکتۆرا من لە سواز بۆ خوانی هاتمەتە قۆناغێک لە ئێستا یا لەم مانگەیە یا ئیشەڵا مانگی دو داهاتوو من دکتۆراکەم تەواو بێت، بۆیە ئەوە زۆر سەرقاڵی کردووم بەڕاستی. زۆر سپاس بۆ ئێوەش. هەڵبەتە لەسەر بابەتێکی زۆر نادر زۆر تایبەت و ئیشەڵا بۆ کاتێکی و دەرفەتی تر قسەی لەسەرەکەین، کارم لەسەر کردووە کە یەکەمین جارە لە کوردستان و لە عێراق ئاکرێت، تیزی دکتۆراکەمەوەیە. ئەوە وای کردووە بەڕاستی من تۆزێک دوور کەوتمەتەوە لەوانە، یعنی زۆر تۆزێ ئەوە نییە. دیارە کۆمەڵێک ئەرکی زۆرە هەیە لە ماوەی ڕابردووە و ئێستاش بە ئێستاشەوە، جگە لەوەی کەوتە خوێندکاری دکتۆرام کۆمەڵ ئەرکی زۆری ترە لەسەر، لەوانەش سەندیکا. بەڵێ. چۆن کاتەکان ڕێکەخەیت؟ من لە بروی کە خۆم مامۆسام لە جامعە سلێمانی، ینی لە سەمیلاکی ئەوم، بۆیە لە هەفتەیەکا ڕۆژێک واجبە لەسەر نیسابە بێ بچی دەرسێ بڵێیتەوان، یعنی هەم مامۆستا بووم هەم خوێندکار بووم، ئەمە بە ڕۆژ بە پاژنیوەڕوانیش بەڕاستی چووم لە نەقابە لە سەندیکای هونەرمەندانی سلێمانی کە خۆم وەکوو بەرپرسی ئەو هونەرمەندانی سلێمانی. سلێمانی. لەوێش لە خزمەت هونەرمەندانا بووم کارم کردو دواتریش هاتمە توانیشی دکتۆراکەم کردووە. زۆر جار پێم وتراوە تویانە تۆ دوو دکتۆرات هەیە، دکتۆرایەکیان ئەمریکای خوێنی دکتۆرایشیانی سەندیکاتە. یانی تر هەرچەندە کۆکردنەوەی هونەرمەندان ئەرکێکی قورسە، خۆی قورسە، پێشانگا و زۆر کاری تر هەیە قورسە، بە دڵنیایی قورسە. لەگەڵ شێفێکی زۆر زۆر باشی ئەو هەموو نازانم باس کرد. نازانم جا حەزەکەم وردە وردە دەست کەی بە لێنانی چێشتەکەت و لەگەڵا کۆمەڵێک پرسیاری تر لێ ئەکەم. وڵای تر هیوادارم وەڵامەکانم لەگەڵ ڕۆن و پیاز و ناتێکەڵاو. لە هاوڕێکانە. من زیاتر ئەگەر هین بێت. با کەشفی کەین بزانین کێ نەیخواردووە لێرەوە بۆ ئەوەی گلەیی لێ بکا. هەندێک جار پێش تاڵبەتە ماوەی لەمەو پێش ئێستا زۆر سەرقاڵم من هێنم کردووە ئەچوم لەگە برادەرەکانمە مەسەن کۆمەڵک برادەر بوون کە چوبێتینە دەرەوانێ سوڵتەی کردووە مەسەلاکەوە سێرم کردبێت کەس لێم بۆ چێشتەکە لێنێ نەمێراوە بڵێم بێزار چکە نەوەک وابێ ئیتم دەبا خەسار نەبێ لە بروی خەسار وەر با شتێکی بکەیت ئاوا دووجا بەڕاستی کردووە لەگەڵیانە. کەواتە لەگەڵ خواردنی دار و بەڵێ خواردنی کوردەواری هەستەکەم بەینێکی زۆر باشە. وەڵاهی دار ئیتر ئەوەش یەک دوو جار خۆمان خێزانی ینی دایکم و خوشک و براوان جارێک چوینە دەرەوانێ ئەوەشم تاقی کردوانێ بەڕاستی ئەوان بەدڵیان نازانم ئەوان بەدڵیان چیمان دروستەکەی لێرە ڕووبەهەنارە بینم اینجا ئەو ڕووبەهەنارەش بپرسم هی کێیە؟ وەڵایی بۆ نا بەس من بتیانەمە ڕووبارناری ئەسڵە چکە تۆزایی ئەسڵ هینە هەر بەڕەنەکەی مامۆستا ڕۆژگارە ها دیارە بەڕەنگ و بە بەخوا بە بۆنەکەشی ئیتر ئەسڵ بێ ئەوە هی ئێرە نییە بێگومان هی هەڵەبجەیە بەس هی کێیە؟ هەورامان وەڵڵاهی تر ئەوە دکتۆرە مەهاباد لێرە دەستەکانی خۆش بێ دەستەکانی دیارە چەند هەفتەیە لەمەوبەر ئەویش لێرە خواردنێکی زۆر بەتامی بۆ دروست کردین برنج و بە هەناری لێنا جبزام ئەمڕۆ خواردنەکەی تۆ چییە نەمانزانی؟ من برنجێک لێنین و مریشکی سوورەکەمەوانێ و زەڵاتێکشی لەگەڵاکەم ئیتر جیاوازی برنجەکە ئەمڕۆ چیە بێت لە برنجی تر جیاوازی مریشکەکە چیە بێت ئەو بەزانی یەک شتێک با پێ بڵێم بە هەر شتێک بە تایبەت لە چێژدایان پیاو بیکە هەموو جیاواز بۆچی جیاواز یعنی بەڕاستی ئەزای ئەرکێکی قورسە بە حەقەت یعنی چێژدانان هەر زۆر ئەرکێکی قورسە یعنی خوا فرسەتی ئافرەتان بە من زۆر جارە و ڕاستی ئەڵێم چونکە هیچی پێویستە من بۆت بکەم یان خۆت زۆر سپاس وەڵای ئەگەر شتێکم بیر چوو پێم بڵێ باشە بەسەر چاو. چونکە یەکەم جارمە ئەوە بەڕاستی من بەرنامەیەکەوە کە تایبەت ئەمە ئێستا ئەمڕۆ ئێمە لەگەڵ پاش کەمێک تر دکتۆرێکی بەڕێز یەتە ئێرە و گفتوگۆ کەین دواتر ئێمە دەعوەتی تۆ بینی تر خواردنێک بێت کە شتێکتان بۆ دروست دەکەم ماڵەوە بێت شتێکتان بۆ دروست دەکەم کە قەت نەتان خواردبێ هەڵبەت لە خۆشیانە لە نەخۆشیە. هەر خوێت بیر نەچێ لەبەرئ من یەکێکم لەوانەی کە حەزم لە خواردنی بێ خوێ نییە با سەرەتا بیڵێم. خوێم بیر ناچێ باشە بەس ئەو مشکلەیەم هەیە خوا چەند خراپیشە من تۆز خۆم حەزم لە خوێ باشە یعنی زۆر جار هەڵێم خواردنم ئەگەر کە بیکەم سوێر دەرنەچێت. هیوادارم ئەمەیان سوێر دەرنەچێت. مامۆستا ڕۆژگار من لە ماڵەوە گەر هەرچیەک دروست کەم یەکسەر دایکم ئەڵێ خوێکە لە دەست دەروون بسەنن. با هینە لەبەرەوەی تاکید بەدواوە کەس بۆی ناخورێ بەس خۆی خوا ئەوەنەی خوێ تێکەم هەرچیەک لێ نەوەڵا هینەکەم باشە برنجەکە هەر ئاوا بە سپی لێ ئەنی؟ بە سپی لێ ئەنم تاو من ئێستا یەک یەک جار ئاوم تێکرد لەبەرەوەی کە تامای برنجەکە نەڕوا وەکو پڵاو لێ ئەنێیت یان وەکو نەوەڵا ئەتیادی لێ ئەنێم هەر ئاسایی لێ ئەنێ ئاسایی لێ ئەی بزانم ئەمە پیازەکە چی تێکەی دەست خۆش ئەگەر ئەو پیازە هەڵبەت من دامناوە بۆ هین بۆ مریشکەکەم داناوە لەگەڵ داو دەرمان مامۆستا ڕۆژگار بڵێن لێرە ڕۆنە تێکرد لە برنجەکە لەگەڵ پیازە ڕۆن و پیازەکەم بۆ قرچانەوە باشە بۆ قرچان لەبەر خصوصیەتی بەرنامەکە بۆی فریاکەوێ تر ئاویشم تێکرد و دوایی من سەر بەسەر ئاوی تێ ناکەم قاپێک برنج بە قاپ و نیوێک تێم کردووە برنجی درێژ هەر لێ بنرێ تەواوە ئیتر ئەمەش برنجێکە. مامۆستا زۆر جار کە چاوپێکەوتنمان کردووە باسمان لە زۆر پێشانگای شێوەکاری و کاری هونەری کردووە بەس بەڕاستی نەمزانیوە کە ئەم بەهرەیەش هەیە کە ئەزانیت هەر چۆنە قیاسەکانی هیوادارم وابێت. بۆ هیوایم کە دوای تامیشی زۆر خۆش بێ. هیوادارم وابێ. مریشکەکە و چی لەکرد هەر لە ڕۆنا داتنا لە زەیتا داتنا؟ لە ڕۆنا دامنا و کەمێک ڕۆنم تێ کردووە چ لە ڕۆنەکە خۆی ئەسە سووری ئەکەمەوانی و ئینجا پیاز و ئاڵەت و بەهاراتی مریشک و باشە لێرە وەرەقەی غارە بینم بەڵێ ئەمە چی لێکە یەکێکە مریشکەکەوە؟ بۆ مریشکەکە بەکارێنم چونکە تۆ بەکارین لەبری مریشکەکە ئەو بۆن سارد و تام ساردەی نایەڵێت تەنها بۆ بەکارین لەگەڵ پیازەکەیە ئاڵەتی ڕەشە بەڵێ ئەم دوانەی تێ بەکاری هێن باشە ئینجا لێرە زەڵاتەش دروستەکەی بە کاهوو. زەڵاتەیەک دروست دەکەین بەڵێ. مامۆستا هەر دیارەوە چەڵێن شێفە. ئاگر لە مەتبەخەکە وەڵای تە دوام بەرنامەی وانەبێ مێنەکەم بگۆڕم یان دوور بێ. قاتەکە و هەر جلی کوردەکە هی خۆتە؟ بەڵێ. ئەی دە باشە هی خۆ نا نا من قاتەکانم تەمەن چەند دەسێکم هەیە بەس هەمووی لۆکە یانی چونکە هەر بە جوانی نا عەلاقە. کەسەی بات بێوێ لەبەری کا و دوای بۆ بێنێتەوە بڵێ. نەیان بردووە. قەت نایان بردووە؟ ئەگەر یەکێ لێرەوە بێوێت. نا بەس پشتێن مەبەن ئەگینا بەس قیاسی قاتەکان نەبراوە. زۆر باشە کاک چۆن ڕێگەخەی ئەم ماوەیە لە نێوان با بڵێین کارکردن و دکتۆرا و تر زانکۆ و چێژلێنان و جار چێشلێنانی جار جار و. وەڵاهی من چونکە لە مەجالەکە زۆر قاڵ بوومەتەوە تازە بۆتە بەشێک لە ژیانی من بە حەقەت چونکە من لە لە سێی متەوەسەوە من چوومەتە پەیمانگەی هونەرە جوانەکان ڕاستە. دوای پەیمانگەی هونەرە جوانەکانی تر چوومەتە ئەکادمی هونەر هەمان پسپۆرەکەی خۆم تا من پەیمانگەکە تەواوم کرد ئەو کات یەکەم بوو یەکەمی سەر ئاستی هەموو ماحەدم هێنا دوای چوومە کۆلێجی هونەر لێ وەرگیرام لەوێش کە تەواوم کرد هەر یەکەمی عام بووم ئیتر بە موعید وەرگیرامەوە لە کولیەکەی خۆما دواجار لەبەرەی من یەکەم بووم یەک ساڵ خزمەت یەکسەر دوایەوە تەقدیم ماجستێرم کردەوانێ هەڵبەتە نەتیجەیەکی زۆر باشمە و باسێکی زۆر نادرم کرد چەند جار لای بەڕێزتانەوە قسەمان لەسەر ئەو بابەتە کرد ئیتر هەر لە کولیەکەی خۆما بەڕاستی بوومەوە بە مامۆستا و دوایی بووم بە ڕێز فرع و دوایی بووم بە ڕێز قیسم و ئیتر ئیترەوە بوو تەقدیمی دکتۆرام کردەوانێ خۆشبەختانە توانیشم کە بۆ یەکەمین جار خوێندنی دکتۆرا بکەمەوە لە کۆلێجەکەی خۆما بە زمانی کوردی. ئەوەش هەنگاوێکی زۆر باش بوو بێگومان دەرفەتە بۆ کۆمەڵێک کەسی تریش بۆ کۆمەڵێک فێرخوازی تریش کە بیانەوێ لە ئایندە بتوانن کە هەم لەو بەشە بتوانن کە دکتۆرا بێنن. بەس نەمزانی ئەمڕۆ جیاوازی مریشکەکەی تۆ چیە بێت لەوەی کە ئێمە چەند ساڵە خواردوومانە. من مریشکەکە سووریەکەم ئەوانێ. باشە. سووریەکەم و ئیتر بەو تام و بۆ هینەی کە خۆم دەرەچێ ئەوە دوای ئێوە بەڕاستێ بێ ئەوە بڕیار بەن ئیتر ئایا باشە ئەخورێ ناخورێ ناخورێ نازانم لەگەڵ خواردنی بڵێن دەرەوە بێنە چۆنە مامۆستا ئەوەی کە کات زۆرە لە دەرەوە نانە خۆی دەگەر بچی بڵێ بۆ نمە بۆ ڕێستۆرانتێ شتێک خواردنی کوردەواری داواکەی یان خواردنی فاست فود وەڵا ئەچمە دەرەوانێ نەوەڵا کەمتر من ئەوانە داواکەم من زیاتر هەرچەنە زۆر بە کەمی بە تەنیا ئەڕۆم هەڵبەتە زیاتر لەگەڵ دایکما بەڕەحمەت تا باوکم مابوو دایکم و باوکم سێ قۆڵی ئەڕۆشتن یانی ئەچوینی تر تاوان داوای تر ئەو خواردنانەی کە هەیە برنج و ئەوەی برنج و فاسۆلیا لای ئێمەی تر ئەوە پلەیەکە ماڵێکی کوردی ئەوە لە سا هەبێ زۆر تالبی با مەسەلەن کۆمەڵە خواردن لای من پلەیەکن یانی نوقتەن مەسەلا قازە، کەڵەشێرە، سەرو پێیە، شفتەیە. خواردنە قورسەکان. زۆر تایبەتن زۆر کوردەوارییەکان. جا زۆر جار من هین ئەکەم مەسەلا کە خەریکی نووسینە بم بە تایبەت شەو درەنگان زۆر حەزم لە نووسینە کاتی بۆ تێز دەکەم سەعات دووی شەو زۆر جاران یەکسەر بە دایکم وتوە دایکم خەبەر کەوتوە وتمە من برسیمە. تەوەنە سەر لێم تێگەیشتووە بەس بیتر لە سەرچنار وەکسەر چووم بۆ بەر بەلەدیەکە بۆ لای وەسا ڕزگار لەوێ بۆ سەروپێ خوارد تا سێ و نیو و چوار بەسە خواردوومە و یەک نەفەریشم بە خۆی وتووە یەک نەفری جوانیشم بۆ پێچەرەوە بۆ دایکم مەسەلا. باشە ئەمەوێ بپرسم تەندروستی و باشە؟ سوپاس بۆ خوا تا ئێستا باشم. باشی شکر. هەرچەنە تۆزێک خۆم گلەیم لە خۆم هەیە لە تۆزێ شێوازی خواردنم یانی کێشی زیاد کردووە. کێشی زیاد کردووە ڕاستە. باشە ئەی لەگەڵ وەرزشا بینە چۆنە مامۆستا کاتی هەیە بۆ وەرزش یان لە ئێستا لە ئێستا من نایشارمەوە لە ئێستا من وەرزش ناکەم ئەگەر نا وەرزشمە کرد بەس ئێستا نا ئێستا نایکەم لەبەر نەکردنەکە تەنها ئەو مەشغوڵیەتەیە بەڕاستی. باشە ئەگەر بۆ نمونە پێشتر وەرزشت بۆ دابەزاندنی کێشە کرد یان بۆ تەندروستی خۆت؟ نا نا بۆ تەندروستی و بۆ دابەزانی کێشی خۆم بەڕاستی ئەشیکەم یانی بەس ئەوێ ئەیکەم و ئیتر ئەوە ئەبم یانی دائەبڕم لێی بە تایبەت ئەم فەترەیە یانی دراسەکەم زۆر مەشغوڵی کردووە. بێگومان ئەوەنەی نەماوە بۆ هیوام لە ئایندەیەکی نزیکە ئیشەڵا دکتۆراکەش بەدەست بێنیت و بە هیوای سەرکەوتن. مامۆستا گیان خەریکی خواردنەکەت بە. ئێمەش ئەمڕۆ تەوەرێکمان هەیە کە گفتوگۆ لەسەر گەشەی باڵای مناڵان ئەکەین با بزانین کاریگەرییەکانی ژیانی دایکان و باوکان و هەروەها بڵێین ئەو بابەتانەی کە هەیە لە نێو خێزانەکانا و هەروەها ئەو بابەتانەی کە ئێمەش تاوەکو ئێستا لێی بەئاگانین کامیان کاریگەریان لەسەر باڵای مناڵ هەیە بە شێوەیەکی گشتی داوا لە زۆر بەڕێز دکتۆر چێنەر عومەر کە بەڕێزان پسپۆڕی نەخۆشەکانی مناڵانەکەن فەرموونە ناو ستۆدیۆ دکتۆر گیان ئەگەر فەرموویتە ئێرە سوپاست دەکەم. دکتۆر گیان زۆر بەخێر بێی سڵاو لێ بێ باشی زۆر سوپاست دەکەم فەرموو سەرچاوەکانم بەخێر بێی. دکتۆر تەندروستی و چۆنە؟ باشین لەخوا بەزیا بێ. لەخوا بەخێر بێی. مامۆستا وەزع چۆنە؟ مامۆستا ڕۆژگاریش ئەمڕۆ. خۆشحاڵین مامۆستا گیان. دەعوەتی ئێمە کە بزانین خواردنەکەی چۆن دەرەچێ دوای من و وەڵا تۆ لە بڕیاری دوورەوە لێ. بۆنی خۆش بوو. وەنیە؟ لەورە چاوەڕێم جارێ زوو داو حازر بێت. دەرمانەکانیشی بەکار نەهێناوە. دکتۆر چاوەڕێکم گیان زوو دووبارە حازر بەخێر بێت. بێی. سپاست دەکەم سپاس بۆ مەمنون. تۆ. بێگومان زۆر کات ئێمە لێرەو لەوێ پرسیارێک هەیە کە هەموو جارێک ئەڵێن مناڵەکە باڵای بەرزە ئەڵێن چۆتەوە سەر کێ ئەڵێن چۆتەوە سەر دایک و باوکی لەبری دایک و باوکی باڵای بەرزە ئایا ئەمەوێ بپرسم لە دەستپێکەوە باڵای مناڵ تەنها پەیوەندی بە بۆماوەیی هەیە واتە تەنها گەر دایک و باوکەکە باڵایان بەرز بێ مناڵەکە باڵای بەرز دەرەچێ یاخود هۆکاری تریش هەیە کە ئەبنە بڵێین هۆکاری ئەوەی کە مناڵێک باڵای بەرز دەرچێ؟ پرسیارێکی زۆر جوانە تەبعەن هۆکاری باڵابەرزی یاخۆ باڵاکورتی مناڵ سێ هۆکاری سەرەکیە یەکەمیان فعلەن جینات و کرۆمۆسۆمە ئایا دایک و باوکەکە باڵایان بەرزە یاخۆ بەرز نییە ئەمە هۆکاری سەرەکیە بەڵام دوای ئەوە کرۆمۆسۆمەکە بە تەنیا بڕیار نایەت کە ئایا باڵای مناڵەکە چۆن دەرەچێت دوو هۆکاری تر هەیە لە دوای هاتنە دنیای مناڵەکە کە بڕیارێن یەکێکیان پێڵین environment واتە بیئەی مناڵەکە ئەو بیئەی کە مناڵەکە تیا گەشاکە ئایا خۆراکی پێویستی دەرک دەست دەکەوێت مناڵەکە ئایا نەخۆش ناکەوێت و ئایا مناڵەکە لە ڕووی دەروونیەوە هەموو پێویستێکی دەروونی بۆ دابین کراوە یان نا ئەم هۆکارانەش پاڵپشتی ئەوە کەن ئایا کرۆمۆسۆمەکانی مناڵەکە ئایا بچووک بێ یاکو گەورە بێت یانی دایک و باوکی باڵایان بەرز بێ یا کورت بێ ئەو هۆکارانەش لەگەڵیا بڕیارێن کە مناڵەکە لە کۆتاییا باڵای کورت دەرەچێ یا باڵای بەرز دەرەچێ تەبعەن نەخۆشیەکانیش بەتایبەت نەخۆشی درێژخایەن لەگەڵ نەخۆشی هۆرمۆنەکان ئەمانەش لە دواییا یانی لەوانەیە مناڵێک بۆ نمونە بڵێین کرۆمۆسۆماتی وابێ کە باڵای بەرز بێ هەروەها بیئەکەشی بیئەیەکی گونجاوە بەڵام دەسەڵاتی کەسی تیا نیە توشی نەخۆشیەک ئەبێت وەکو نەخۆشی هۆرمۆنەکان مەسەلەن هۆرمۆنی غودەیە یاکو نەخۆشی گەنم و جۆیە ئەم هۆکارانە واکا کە مناڵەکە لە کۆتاییا کورت دەرچێتەوە هەرچەندە لە نیوەی ڕێیەکەش باش هێناوێتی بۆیە سێ هۆکاری سەرەکیە و تەنیا کرۆمۆسۆم نیە. کە باسی گەشەی مناڵ ئەکەین ئێمە تەنها باس لە گەشەی جەستەی ئەکەین یاخود باس لە گەشەی مێشکیشی ئەکەین ئەم دوانە پەیوەندیان بەیەکەوە هەیە یاخود پەیوەندی ڕاستەوخۆیان بەیەکەوە هەیە واتە ئەگەر مناڵێک لە ڕووی جەستەییەوە تەندروست بێ گەشەی باش بێ خۆراکی باش بێ نەخۆش نەبێ تەبعەن گەشەی مێشک و ژیری و سایکۆلۆجیشی باشە بێ و بە پێچەوانەوە ئەگەر مناڵێک لە ڕووی دەروونیەوە یاخود لە ڕووی هەستەکانی emotional با بڵێین زەختی لەسەر بێت یاکو بۆ نموونە کێشەیەکی لە مێشک و لە بیرکردنەوەیا هەبێت تەبعەن لە کۆتاییا گەشەی باڵا و گەشەی وەزنیشی باش نابێت. هەردووکیان پەیوەندی ڕاستەوخۆیان بەیەکەوە هەیە. زۆر باشە کەواتە با. تەندروستی هەردووکیان ڕەبتە بەیەکەوە. زۆر باشە دکتۆر ئەمەوێ پرسیاری ئەوە بکەم کەوایە لە قۆناغەکانەوە با دەست پێ بکەین. باش. ئەو قۆناغەی کە مناڵ لە نێو سکی دایکایەتی ئەمە هیچ پەیوەندیەکی بە گەشەی مناڵەکەوە هەیە واتە بە مێشک و بە باڵایەوە یاخود لە دوای لە دایک بوونیەوە ئەم قۆناغانە دەست پێ کەن و پرسیارێکی بابەتانە زۆر دەست جوانە پێ ئەو کەن؟ پرسیارەش. بەڵێ گەشەی مناڵ لە یەکەم ڕۆژی دروست بوونی یا پیتاندنی هێلکەکەوە دەست پێکا. تەبعەن کرۆمۆسۆمەکان ئەوە دەسەڵاتی مناڵەکەی تیا نیە لە دایک و باوکیەوە وەریەگرێ لە ڕێگەی سپێرم و هێلکەی دایک و باوکەکەوە و بۆی دیاری کراوە کە کرۆمۆسۆمەکانی چیە. دوای ئەوە کە ئەڵێین ئێستا باسمان کرد وتمان لایەنی دەروونی یاخود لایەنی جەستەیی مناڵەکە پەیوەندی بە گەشە و بە دەربڕینی کرۆمۆسۆمەکانەوە هەیە لە ناو سکی دایکیشەوە. کەواتە ئێمە بیئەیەکمان هەیە بیئەی دەرەوەیە کە مناڵەکە یەتە دەرەوە و دوای ئەوە مەسەلەن ساڵێکە دوو ساڵە تەمەنی یاخو لە کاتی مەکتەبیا مەسەلەن ئەوە بیئەی دەرەوەیەتی بیئەی ناو سکی دایکیشی هەر بە بیئەکەی حسابە هەر بە environment ەکەی حسابە ئەو کەشەی دەوری مناڵەکەیە بۆیە ئەگەر بۆ نمونە وێڵاشەکەی باش نەبێ مناڵەکە ئەگەر ئەو ئاوەی بە دەوری مناڵەکەوەیە سەراوەکەی پێڵێن ئەوە کەم و زیای هەبێ. ئەگەر دایکەکە نەخۆشی هەبێت مەسەلەن خواردنی باشیش نەخوات خواردنی باش نەبێت تەبعەن کە ئەڵێین نەخۆشی هەبێت دایکەکە لە ڕووی جەستەیی و دەروونیشەوە واتە ئەگەر دایکەکە لە ڕووی دەروونیشەوە وەزعی باش نەبێت کاریگەری لەسەر گەشەی مناڵەکە ئەبێت لە سکی دایکە بەڵێ پەیوەندی ڕاستەوخۆی هەیە کەواتە بیئەکەی ناو سکی دایکیشی زۆر گرنگە واتە ئەگەر کرۆمۆسۆمەکانیشی باش بێ وا بڕیار بێ کە مناڵەکە باڵای بەرز بێ بەڵام ئەم دایکە مەسەلەن شەکرەی هەیە کۆنترۆڵ نییە کێشەیەکی دەروونی گەورەی هەیە لە کێشەیەکی کۆمەڵایەتی گەورەیە لە کۆتایی یاخود خواردن باش ناخوا بۆ نمونە هەنێ جار دایک لەسەر سکەکەی مەسەلەن ئەڵێ ڕێجیمەکەم یاخۆ بە هەر هۆکار بێ نەخۆشیێک بێ هەر هۆکارێ بێ یا زروفەکەی وایە ناتوانێ نانی تەواو بخوات لە کۆتایی کاریگەری لەسەر گەشەی کۆرپەکەی هەبێت. باشە لە دوای لەدایک بوونی کۆرپەکەوە. زۆر جار هەیە ئەڵێن بێگومان شیر زۆر لە پسپۆران و لە بڵێن کەسانێک کە پزیشکی تایبەت بۆ بابەتەن ئاماژە بەوەکەن کە بۆ ئێسکی گەورەکانیش نەک تەنها مناڵەکان پێویستە خواردن بۆ مناڵەکە کەواتە ئێمە وتمان خواردنی دایکەکە گرنگە بۆ ئەوەی بۆ مناڵەکە بێت لە سکی دایکە دواتر لە دوای لەدایک بوونیەوە تا تەمەنی چەند دکتۆر بۆ منە زۆر گرنگە کە ئەم مناڵە کۆمەڵێک خواردنی تایبەتی ئەگەر ئاماژە بە کۆمەڵێک لەو خواردنانەش بکەین ئێستا بۆ دایکان بۆ ئەوەی کە بتوانن بڵێن بێن بە مناڵەکانیان لانی کەمەها تۆزێ بۆ گەشەیان لەوانەیە سوودی زیاتر بێ. تەبعەن لەم کاتەی کە لەسکی دایکیەتی ئەوە بێ دایکی خواردنی تەندروست بخوا کۆمەڵە شت هەیە با هەر لەوێوە دەست پێ بکەین کە دایکەکە پێویستە بیکا لە کاتی سکپڕیا یەکێک لەوانە خەوی باشە یانی ناکرێت دایکێک شەوان نەخەوێت تا بەیانی بە هەر هۆکارێک بێت و چاوەڕێی ئەوە بکا کە مناڵەکەی گەشەیەکی تەندروست بکا بە پێچەوانەوە نەخەوتنی شەوەکە کاریگەری لەسەر تەندروستی دایکەکە هەبێ و بالتالی کاریگەری لەسەر گەشەی مناڵەکەشی هەبێت. دوای ئەوە خواردن، پێویستە دایکەکە خواردنی هەمە جۆر بخوات. چۆن ئەڵێین خواردنی تەندروست لە کاتێکا کە دایکەکە سکی نییە، ئەڵێن خواردنی تەندروست ئەوەیە مەسەلەن fast food نەخوا بۆ نمونە، شیرینی زۆر نەخوات، بیپسی و چا و قاوەی زۆر و ئەمانە باش نییە بۆ بەڵێ کافاینەکان بۆ دایکی سکپڕ. بە هەمان شێوە ئەمە کاریگەری لەسەر گەشەی مناڵەکەش ئەبێت. کەواتە چی باشە دایکەکە بیخوا؟ مەسەلەن شەوان زوو بخەوێ بەیانیان زوو هەستێ نانێکی بەیانی تێروتەسەل بخوات کە مەسەلەن هێلکە و شیر و بۆ نمونە گوێزی لەگەڵا بێت ئەگەر هەنگوینی باشی دەستکەوێ بیخوا ئەنجا نیوەڕوان دایکەکە ئەتوانێ ژەمێکی ڕێک و پێک هەرچێک هەبێ کە بیخوات بەڵام ژەمەکە نە چەوری زۆر بێ نە شیرینی زۆر بێت. هەوڵ با تەرکیز بکاتە سەر خواردنی ئێمە پێڵێن balanced diet خواردنێکی هاوسەنگ بڕێک لە شیرینی لە کاربۆهایدراتی تیابێ نەوەکو شیرینی ئەنجا لەگەڵیا بڕێک پرۆتینی ئەبێ تیابێ ژەمەکانی و بڕێکیش چەوری تیابێ ئەنجا ئەبێت دەست نەگرێتەوە لە خواردنی میوەکان و لەگەڵ خواردنی چەرەس چەرەس و میوە بەسوودە بۆ دایکی سکپڕ هەروەک چۆن دواتر بۆ مناڵەکەش بەسوودە بێت. زۆر باشە. لە دواترا زۆر دایک هەیە ئەڵێ هەنێ دایکم بینەوە بەڕاستی دکتۆر ئەگری لە تۆ مناڵەکە هیچ ناخوا کۆمەڵێک بابەتی بە بڵین خێرا ئەخوات یاخود چپس و کۆمەڵێک بابەتی تر ئەخوات بڵین ناچێتە سەر سفرەنان ناخوا واتە مناڵەکە خواردنێکی تەندروست ناخوا ئەبینین کە هەم کێشی زۆر زۆر لاوازە و هەم سەیری ڕەنگێکەی یانی مناڵێکی نەخۆش دیارە ئەمانە تا چەند کاریگەریان لەسەر گەشەکردنی باڵای هەیە؟ بەڵێ یاکو بە پێچەوانەوە تەماشاکەی مناڵەکە وەزنی زیایە بەڵام لە هەمان کاتا تەندروستیش نییە چالاکی باش نییە گەشەی مێشکی باش نییە یاکوت کە پشکنینی بۆ کەین تەماشاکەین خوێنی کەمە مەسەلەن مادەی زینکی کەمە ئەویش هۆکارەکەی هەر ئەوەیە کە جەنابە باسێ کرد و دایک و باوکەکەش گیریان خواردەوە بەدەستیەوە کە مناڵەکە حەز ئیلا لە پیتزاکە حەز لە هەمبەرگرە کات حەزەکات لە پەتاتەی سوورەوکراوەی پێڵێن finger مەسەلەن حەزی لەو شتانە یا ئیلا شیرینیەکە خوا ئیلا کرێپ و نۆتەلا خوا ئەمە هۆکارەکەی ئەوەیە کە مناڵەکە با بڵین تۆزێک نازی دراوەتێ چۆن نازی دراوەتێ لە ئەوڵەوە ئێمە ئەگەر هەر دایک و باوکێکە سەردانی منی کردبێت دەسا ئەم قسەی لە بیرە یا سەردان زۆربەی پزیشکەکانی هاوکاریشم هەمان شت دەڵێن ئەڵێن لە ساڵی یەکەما مناڵەکە خوێ و ڕۆنی مەیەرێ وای پێڵین ئەڵێن خواردنی کە بۆ دروستەکەی لە ساڵی یەکەمی تەمەنیا ئەبێ خوێی تیا نەبێ و ڕۆنیشی تیا نەبێ مەسەلەن شۆربای بۆکە ئەڵێن خوێ و ڕۆنی تێمەکە شۆربای برنجی بۆکە ئەڵێن خوێ و ڕۆنی تێمەکە ئەڵێن خواردنی سەر سفرەی مێرێ لە ساڵی یەکەم هۆکار چییە؟ چونکە مناڵەکە کە فێری سوێری و چەوری و شیرینی زۆر و ئەوانە بەو ئیتر فێری ئەو تامە ئەبێت بەڵێ نایەت خواردنێک بخوا مەسەلەن ئەڤۆگادۆیەک بخوا کە تامێکی تۆزێک ناخۆش و هەر لینجیەکە و هیچ هەست تامێکی دەوڵەمەنی تیا نییە یاکو نایەت کە تۆ زەڵاتێکی بۆکەی زەڵاتەکە بخوا هیچ تامێکی تیا نییە ئەوەی هەو کێشەی هەمومان زەڵاتە خواردن ئەوەیە کە تامی زۆر خۆش نییە بۆیە هەموو dress ی ناکەین بە زەڵاتەوە بۆیە مناڵەکە کە لە ئەوەڵەوە لە ساڵی یەکەم و دووەمیا بەهۆی بیانووی نازپێدان وامان فێر کرد کە هەرچێکی داوا کرد مەسەلەن هەمبەرگرمان نایە پیتزامان نایە نازم کرێپ و نۆتەلامان نایە ئەوەی کە هەمومان حەزمان لێتی چەورە شیرینە خۆشە گەرمە ئەو کاتە مناڵەکە ئیتر هیچ شتێکی تر ناخوا بەس ئەوان ناخوا کە ئەوانەشی خوارد ئەمە بەڕاستی بەهای خۆراکیان کەمە بەهای خۆراکی یعنی چی یعنی مادە سوود بەخشەکانی تیا نییە کە بۆ گەشەی جەستە و مێشک و مەناعە و ئێسقان و هەموو شتێکی من و تۆ مناڵەکەش پێویستە لەبەر ئەوە ئەو نازانێت وەکو ئێمە تاکو دەست بگرێت ئێمە خۆمان جاری وا هەیە ناتوانین دەست بگرینەوە هەر حەزمان لە چەوری شیرینیەکەی جا ئێستا مناڵێک طبعا کە لە بینی زەڵاتەیەک و مەسەلەن چەرەسێکە هەڵبژێرێت لە بەرامبەر بە نۆتەلایەک یا خواردنێکی تام خۆش کە پێشترە ئەشزانێ ئەوە تامی خۆشە هەر ئەوە هەڵبژێرێ بۆیە دایک و باوکەکە گیرە خۆن بەدەستیەوە مناڵەکەش گەشەی باش نابێ زوو زوو نەخۆشەکەوێ. مەسەلەن لەوانەیە وەزنی زیا بێت و باڵای باش نەبێت یاکو بە پێچەوانە وەزنیشی زۆر کەمە و ئەوەشمان بیر نەچێت مناڵی قەڵەو کێشەیە هەنێجار لە مناڵی لاوازەکە کێشەترە. ئەویش بۆ دابەزانی کێشی لە بەرەی دوو کۆڵێن ناتوانێت خۆی بگرێتەوە خۆی بگرێتەوە بێجگە لەوەش خۆی یاسایەکمان هەیە ئەمە زانستیە کە مناڵی قەڵەو لە بیدایەتێکە قەڵەوە بێ لەگەڵیشیا باڵای زوو هەڵەیات بۆیە قەڵا مناڵە قەڵەوەکان کە سەرەکەی باڵاشیان تۆزێک بەرزترە لە ڕەفیقەکانیان بەڵام لە کۆتایی کە نزیکە بنەوە لە تەمەنی هەرزەکاری و بڵوغ بوون و ئیتر ئەوەی کە کۆتایی بەڵێ بەرەو وەستانی باڵاکانەچێ لە کۆتایی ئەوان کورتتر دەرەچن لە ڕەفیقەکانیان. لەبەر ئەوەی گەشەی باڵا پەیوەستە بە چەند شتێکەوە، یەکێ لەوانە هۆرمۆنی گەشەکەیە، ئەمە بێجگە لەوەی کرۆمۆسۆماتە و ئەنجا خواردنە و خواردنی تەندروست وتمان بیئەی تەندروستی دەروونی و ئەوانە، بەس هۆرمۆنی گەشەکە لەگەڵ ئێسقانەکان ئەمانەن کە گەشەی باڵا دروست دەکەن و لە کۆتایی هەموو ئێسقانێکی مناڵە وەکو ئێسقانی ئێمە نییە، بەشێک ئێسکی هەیە کە لە ئەشیعە ئەگەر سێری بکەی جیایە لە ئێسکەکەی تری. ئەم بەشە مەسئولە لە درێژکردنی ئێسقانەکە بەردەوام ئێسکی تازە دروستەکە مناڵەکە بەم شێوەیە باڵای دروستە بێت ئەم ئێسکە لە کاتی باڵغبوونە ئەوسێ لە گەشەکردن یعنی ئەو پەڕی یەک ساڵ لە دوای باڵغبوونەوە لەوانەیە باڵا زیاکە دوای ئەوە ئیتر ئەوەستێت جا ئەم ئێسکە تاکو وەزنی زۆر لەسەر بێت بۆیە بە مناڵەڵێن شتی قورس هەڵمەگرن و ئەوانە خۆی مناڵی قەڵەو بەردەوام وەکو ئەوە وایە وەزنی زۆر لەسەر بێ بۆیە لە ڕووی زانستیەوە ئیسپات بۆ کە ئەو مناڵانەی قەڵەون و وەزنیان زۆرترە زووتر ئێسقانەکانیان داخرێ لە کاتی هەرزەکاریە بۆیە لە کۆتاییە باڵایان کورتتر دەرەچێتەوە بۆیە مناڵی لاواز و کە خواردنی باش نەبێ هەم باڵای کورت دەرەچێ مناڵی قەڵەویش لە کۆتاییە هەر باڵای کورت دەرەچێ. دکتۆر لێرە بابەتێک بە بیر هێنامەوە زۆر من بڵێین بۆ هەندێک کەسی نزیکی خۆم یاخود هەندێک هاوڕێ و برادەر هەیە ئەبینم کە دوو مناڵیان هەیە یەکێکیان هیچ ناخوا یەکێکیشیان زۆر ئەخوا ئەو دکتۆرانەی کە بۆ نمونە دکتۆری با بڵێن پسپۆڕم بە بابەتی خۆراک هەردوو مناڵەکانی بینیوە ئەنجا من زۆربەی نمونەکانم لەلایە بۆ نە گەورەکان دکتۆر ئەڵێت قەڵەوە ئەڵێ بێت هیچ نەخوا بچووکەکان لاوازە. ئەو بڵین شێوازی خواردنی کە بۆ گەورەکەی دانێ سەرەکی ئەو خواردن نەخوا بچووکەکە بە هەمان شێوە نایخوایە خود بە پێچەوانەوە ئەم دایک و باوکانە چی بکەن لەم حاڵەتانەیە بۆ نمونە بیانەوێت دەستە زۆر مناڵە بینم بچووکە نزیکی بڵین ساڵونی و بۆ دوو ساڵە هیچ شتێک ناخوا تەنها شیرەکەی ئەخوانی ئەمە تەنها پێداویستی لەشی ئەو مناڵە بۆ نە پڕەکاتەوە یاخود ئەمە گرفتە؟ پرسیارێکی زۆر جوانە شیر خواردن تەبعەن ئێمە لە ساڵی یەکەما زۆر تەرکیزیەکەینە سەر ئەڵێ مناڵەکە هەر شیر بخوا و شیری دایکی بخوات زیاتر لە شیری قوتوو و دوای ئەوەش پێویستە مناڵەکە شیر بخوات بەڵام ئەبێ بیرمان نەچێتەوە لە دوای یەک ساڵ واتە کە مناڵەکە دوانزە مانگی تەمەنی تێپەڕاند ئەبێ بڕی ئەو شیرەی ئەیخوات لە 24 سەعاتە لە دوانزە ڕەقەم تێنەپەڕێ بە ڕەقەمی مەمەکە. باشە. بەڵام دایک و باوک ئەمەیان بەلاوە زۆر قورسە تەماشاکەی من زۆر جار ئەیبینم مناڵەکە گەشتۆتە ساڵ و شەش مانگ و ئەوانە ئەڵێ دکتۆر ڕۆژی 20 ڕەقەم بۆ 24 ڕەقەم شیری ئەیەمێ خواردنی سەرەکی بەس شیرەکەیە ئەڵێم شیرەکەی لێ بگرەوانێ ئەڵێ ئەی ئاخە دکتۆر لێی بگرمەوە ئەمرێ لە برسا ئەی چی لێ بکەم جا ئێمە دایمە قسەیەکمان هەیە دکتۆرەکانی پێش خۆمان فێریان کردین بۆ زۆر جار بە دایک و باوکەکە واڵێن بە سادەیی بۆی تێبگەن ئەڵێ شێر برسی بکەی گیا خوات. دەست خۆش دکتۆر بێگومان پرسیاری ترمان زۆرە بەڵام ئێستا لەگەڵ بینەرانمان ناوبڕێک وەرەگرین و دواتر بەردەوام بین لەگەڵتان. لە کورد و تەنیا لە توێتکە ناخۆی تر ناتوانم بوەستم. ناتوانین بوەستی. حەتا من لە ئیشی ئیداریا تا لە سەندیکا یانی زۆر بە کەمی دانیشم تر ئەڕۆم یەم ئەوە نیە زۆر باشە بەڕاستی تر. دکتۆر ئەمڕۆ مامۆستا ڕۆژگار وتی خواردنێکتان بۆ دروست ئەکەم دایمەن ئەڵێ خواردنی پیاوان جیاوازە تا چەند لەگەڵ ئەو ڕایەی؟ ڕاستە. ڕاستە؟ ئەوە لە هەموو دنیا وایە و توێژینەوەشی لەسەر کراوە کە ئەگەر پیاوان خواردن ئەکەن دایمە بەتامتر و باشتری کەن وەکو لە ژنان یانی باشترین شەفەکانی دنیا پێچەوانە نەکرێتەوە. وەڵا خۆ کێ ڵێ پێچەوانە نەبۆتەوە ئێستا زۆر جار پێچەوانە بۆتەوە من لە ماڵەوە زۆر جار ئیستیغلالم ئەکەن ئەڵێن خواردنەکەی تۆ خۆشترە ئیتر مەجبورم من دروستی ئەکەم. چی زیاتر دروست ئەکەی دکتۆر؟ وەڵا هەموو شتێک بەس فاسۆلیاکەم جوان دەرناچێت کە فاسۆلیا لێنێم خۆ حەزیشم لێیەتی. ئەمڕۆ زۆر باسی خواردنی کرد دوایی با وەسفەکەیت پێ بڵێ ئەڵێ فاسۆلام هەر زۆر خۆش دەرەچێت. ئەشیزانم هەرچۆنێکیش ئەیکەم محاوەلەیەکەم باش دەرناچێت هی خێزانم باشتر دەرەچێت بەڵام شتەکانی تر مەسەلەن مریشکەکەم من زۆر جوانتر ئەیکەم برنجەکەم من زیاتر ئەیکەم سوپەکانی کە ئەیکەم باشتر ئەیکەم ئەوە. بەهارات بەکارەهێنی دەسیاو و خۆشە کامیانە؟ وەڵا بەهارات بەکارێنم چی زۆر بەکارێنی دکتۆر؟ وەڵا هەموو شتێک کاری بەکارێنم ئیتر بەهاراتی تایبەتی مریشک هەیە هینی قیمە هەیە حەزم لێتی بەهاراتی قیمە بکەمە شتی تریشەوە بێجگە لە قیمە مەسەلەن یکەمە تەپسیەوە لە تەپسیا زۆر خۆش دەرەچێ بەهاراتی قیمەی کۆمەڵێک بابەتی جیاواز مامۆستا نازانم مامۆستا هاوڕایە لەگەڵ تۆ لەگەڵ قیمە تەپسیەوە. قسەکەی وەڵاهی من زۆر بەکارێنم تاوان بەس یەک شتی بچووک بڵێم دکتۆر زۆر جوان وەسفی شتێکی کرد بەس من بەسەکەی من وانە بوو کە هی پیاو بەلایەک بەزەوەی کە خۆمتم لە خۆشیان نەبوو خۆی قسەکەی دکتۆریش تەواو بوو ئەو قسەی دکتۆر تەواو. ئەڵێ زۆرینەی شێفەکانی جیهان پیاون. شێفە بەناوبانگەکان و ناجحەکان هەمووی پیاون. یانی دەسیاوی ئەبێ پیاوان خۆشتر بێ. خۆم بە شێف نازانم. ئینجا تۆ سەیرکە دکتۆر زۆر کاتێ لە سەیرانیشا بینین کە پیاوان خواردن دروست ئەکەن بۆ خواردنەکان ئەگەر نازانم زۆر بابەتی گرنگ هەیە بە تایبەتیش برژاو ئەڵێن ئێوە ئیسراحەت کەن بە ئەمڕۆ ئێمە خواردنەکان بژێن یان دروستی کەین وەنیە زۆر بابەتی هەر لە شیش لیانەکە هەر ئێمە باشترین کەوایە بە هەمان شێوەیە. مامۆستا ڕۆژگار ئەمڕۆ کۆمەڵە خواردنی جیاوازی دروست کرد ئینجا پێم خۆشە بزانم کە ڕازاندنەوەی بەم شێوەیە بۆ مناڵ گرنگە بۆ ئەوەی کە بتوانێت بیخوا و ئەگەر قاپێکی لەم شێوەمان ئێمە بۆ مناڵان ڕازاندەوە بیخۆن چی لەسەر بێت دکتۆر باشترە بۆ ئەوەی کە مناڵەکە بیخوا و گەشەی زیاکات. ئەم خواردنەی ئێستا دانراوە کە زەڵاتەیە سنگی مریشکە لەگەڵ برنج و کشمیشە ئەمە بۆ مناڵی سەروو ساڵ ئەتوانی بیەیتێ هەرچەنە ئەو پارچە گەورانە مناڵی سەرو ساڵ ناتوانێ بیخوا سەرو دوو ساڵ بەتایبەت کە دانەکانی بە باشی هاتبێ ئەمە یەکێکە لەو خواردنە دانانانەی کە باسمان کرد پێشتر وتمان پێویستە بەتا بۆ دایکی سکپڕیش باشە کە بڕێک لە کاربۆهایدرێتی تایە چەوری سوودبەخشی تایە هەروەها پرۆتینێکی زۆر بە سوودیشی تایە کە سنگی مریشکە سنگی مریشک و ماسی لە پرۆتینە هەرە سوودبەخشە باشەکانن تەبعەن لەگەڵ هێلکەشە ڕازانەوەی خواردنەکان بۆ مناڵ زۆر گرنگە لەبەرئەوەی مناڵ دوو شت سەرنجی ڕاکێشێ بێجگە لە بۆنەکە، بۆن سەرنجی هەموومان ڕاکێشێ، ئەلوان، ڕەنگەکان. ڕەنگ زۆر گرنگە بۆ مناڵ، ئێستا گەر سەیری ئەم قاپە بکەی چەندین ڕەنگی دیاری کراوی تیایە، سووری تیایە، سەوزی تیایە، ئەو ڕەنگە زەقانەی کە سەرنجی مناڵ ڕاکێشێ. تەبعەن قاپەکە خۆی شینە، برنجە سپیەکەی کراوەتە سەر زیاتر دەریەخا لەسەر ئەوەی قاپ لەسەر برنجێکی قاپێکی سپی بێت. بۆیە ئەم جۆرە ڕازانەوەی زۆر گرنگە تەنانەت بۆ میوەش. بۆیە زەڵاتەی میوە بۆ مناڵ گرنگە. ڕاستە بەعزێ لە میوەکان تامەکانی بەیەکەوە ناگونجێ، بەڵام هەوڵ بەی لەسەر یەک قاپ چەندین میوەی ڕەنگاوڕەنگ بۆ مناڵەکە دانێی زیاتر سەرنجی ڕاکێشێ و باشترین شتیش ئەوەیە لەبەر چاوی مناڵەکە بیخۆی نەوکو بۆی دانێی بڵێی بیخۆ و ئاوا لە دوورەوە سەیری کەی مناڵ حەزی لەوە نییە مناڵ باشترین شێوەی فێرکردنی مناڵ لە هەموو شتێکا ئەوەیە کە نموونەی پیشان بەیت. باشە ئەمەی لێرە پرسیارێکی تر بکەم دیارە زۆرێک لە دایکان دەرمانیان بە مناڵەکانیان و چەندین دەرمان زۆر دایکەیە بەبێ ئەوەی کە بگەڕێتەوە بۆ پزیشکێکی پسپۆڕ لەم بابەتەیە دەرمانەیە بە مناڵەکەی ئەڵێ لەوانەیە بۆ نمونە ڤیتامینی کەم بێ لەوانەیە زینکی کەم بێ لەوانەیە هەندێک بابەتی تری کەم بێ با من ئەم بابەتانە جگەر لە خواردنی خۆندێک مناڵ هەیە ئەڵێن خواردن ناخوا بەمانە دایکەکە بۆی تاویزەکاتەوە ئەمانە تا چەند دروستن و بە تایبەتیش ئەگەر جەخت بکەمەوە لەسەر جۆرە جێڵێک کە ئێستا لە جیهانیشا باوە و لێرەش بەشێک لە دایکان و باوکان هەن بە مناڵەکانیان ئەڵێن بۆی باڵایان بەرز بێ شتی وا هەیە ئەو دکتۆر شتە ڕاستە؟ زۆر باوە زۆر ڕاستیشە کۆمەڵێ شوێن هەیە بەبێ ناوهێنان لێرە لە سلێمانی مەواد ئەفرۆشن بۆ مناڵان ئەڵێن مەوادی ئەوروپیە لەبەرئەوە دایک و باوکەکە خۆی ئەچێ شوێنەکە ئەو بزنس ئەکات یعنی شتە فرۆشێ دوکانە یا مارکێتە شتە فرۆشێ ئەڵێ ئەمە بۆ باڵای مناڵ باشە ئەوە بۆ کێشی مناڵ باشە ئەوە بۆ زیرەکی مناڵ باشە ئەمەوێ ئەوە بڵێم کە بەڕاستی ئەم شتانە بۆی خۆتۆ بێی بە مناڵ هیچی زانستی نییە هیچی تەندروستیش نییە زۆرێک لەو مادانەی کە ئەیاننەینێ لە جەلیەکان بە تایبەت بڕێکی زۆر لە چەوری و شەکری تایە تەبعەن ئەوە بۆیە بۆ هەموو مناڵێک نابێ هەروەها زۆربەی ئەو شتانە مەڵتی ڤیتامینە مەڵتی ڤیتامینیش من بە هیچ شێوەیەک لەگەڵیان نیم لە خۆتەوە بێی بە مناڵ چونکە مناڵێک کە کێشی کەمە یا کێشی زۆرە یا گەشەی باش نییە لەوانەیە مادەیەک دوو مادە لە لەشیان نەقس بێ تۆ ناکرێت 14 بۆ 20 مادەی بێتێ چونکە ئەمەوێ ئەوە بڵێم هەموو جارە بە نەخۆشەکانی خۆشم ئەڵێم زیایی ڤیتامین و کانزاکان لە نەقسەکەی خراپترە نەقسەکەی ئەتوانی بە ئاسانترین شێوە تەعویزی کەیتەوە بەڵام زیادەی ڤیتامینێکی وەکو ڤیتامین دی بەسیترین شت کە زۆر باوە یا زیایەی ڤیتامینێکی وەکو زینک کە لە خۆتەوە بێی بە مناڵ ئەبێتە هۆی دروست بوونی زەختێکی زۆر لەسەر جگەر و گورچیلەی مناڵەکە کە لەوانەیە عەزێتی جگەر و گورچیلەی بە بۆیە بە هیچ شێوەیەک من لەگەڵ ئەوەیان نیم. یەکێکی تر لە شتەکان ئەوەیە ئەڵێ دکتۆر ئەمە فڵان کەسی خزمم لە ئەوروپاوە بۆی ناردووم تەبعەن هەموو شتێکی ئەوروپا دەرمان نییە ئەوێش هەر تیجارەتە لەوێش خەڵک بەبێ پرسی پزیشک لە خۆیەوە ناچێت دەرمان بە زۆر ڕاستە. و لای خۆشمان ئێمە ئەڵێین ئەو دەرمانەی کە دکتۆرێک بۆ مناڵەکەی خزم تینوسیە بۆ مناڵەکەی ناسیاو تینوسیوە مەرج نیە بۆ مناڵەکەی تۆ ڕاست بێ ئەو پشکنینی بۆ کراوە دکتۆر بینیوێتی فەحسی بۆ نوسیوە ئنجا ئەوەی بۆ نوسیوە مناڵەکەی تۆ ڕەنگە شتێکی تری بێت. ڕاستە مامۆستا ڕۆژگار ئەمەی پرسیاری ئەوە بکەم هونەر لەنێو قاپە خواردنەکەش تا ڕەنگی یاوەتەوە هەموو کاتێک وایە؟ لە ڕاستیا خۆی هەموو شتێک هونەرە. ڕاستە. ئێمە هەمیشە ئەڵێین یانی هەموو کەسێک هونەرمەندە یانی دیاریکراو نییە. بە نموونە ئێستا تۆ چیتە لای دەلاکێک هونەرمەندە ئەو دەستنەکەوت قژێ بۆ چاکە ئەگەر حسابی دیزاین و تەوازن نەکات هەمووی تێگەچێ بۆ من دارتاشێک مەعرزێکە بۆ دروست دەکات ئەگەر بە تەنسیق و ئەو تەسمیمەکانی فەنانە ئەمە بۆیە هەموو شتەکان یانی هەتا بۆ منە تۆ لە خواردنە زۆر جار تۆ تێبینی کە لە ماڵەوە بە نموونە سیرەکەی نیسکێنەیە کە قاپی نیسکێنەیە ڕەنگە زۆر تەبیعەتە نەچێتە سەری بەڵام کاچیتە شوێنێکی تر هەر ئەو نیسکێنەیە مەسەن لە قاپێکی سپیە قاپیشکە و لە ژێریا لەوانەیە چڵێت کەرەوەزیش لەسەری بەس ڕا هەمان نیسکێنەکەشە یەکسەر تەزەوقی تۆ ڕاکێشە بەڕاستی بۆیە ئەنی ئەتوانم بڵێم هونەر چونکە خوای گەورە خۆی گەورەترین هونەرمەندە بەڕاستی یعنی هونەر لە هەموو شتەکانە ڕەنگدانەوەیە بە دڵنیاییشەوە مەسەن ئێمەش کە پسپۆڕی بوارەکەمانم بوارێ بە تاکی دەبێ ئەو ڕەنگانەوە هەبێت. کاری نوێ چیە بێ بۆ ئایندە لە دوای دکتۆراکە؟ دەست پێکەیتەوە بە کاری هونەری یاخود جارێ؟ بە دڵنیایی بە دڵنیایی و هەرچەنە من خۆی تێزی دکتۆراکەم بەڕاستی بابەتێکە زۆر زۆر تایبەتە توان بڵێم گرفتێکی زۆر گەورەیە کە ئێمە بە تایبەتی خۆی لانی بازرگانی زۆر تیا یان لانی ئابووری یەک جانبیشی لانی ئابووری چارەسەرەکە بە تایبەت ئێمە جزێک لەناو هونەری سیرامیکە ئەوە بەشێکە لەوە چارەسەریەکانی خۆی بۆ خۆی هونەرێکی گەورەیە ئەوە لە دوای ئەوە بە دڵنیاوی ئێستا من خۆم کتێبێکم حازرە تەنها ئەوەی ماوە کە مەراسیم بڵاوکردنەوەکەی بۆ بکەم هەموو شتێکی تەواو بووە هەڵبەتە دوای ئەوەش کتێبی ترم هەیە بۆ بڵاوکردنەوە ان شاء اللە بۆ پێشانگای تایبەتیش. بێگومان ئەمە کۆمەڵێک لایەنی جیاوازی ژیانی تۆ بوون و ڕاستی وەکو وتم دکتۆر چەندین ساڵە ئێمە چاوپێکەوتن لەگەڵ مامۆستا ڕۆژگارا کەین نەمانزانی و شێفێکی ئەوەنە باشە ئەوەنە خواردن تەنها سەر و پێ ئەزانێ یا پاخ ئەزانێ لەوانەیە لەوانە لە تۆ باشتریش بێ وەنیە تۆ گەیشتێتە ئەو مەرحەلەیە یان نا؟ پراخم پێ ناکرێ نەوەڵڵا ئەوەیان نازانم هەر سەرو پێ حەزیشم لێی نیە تەحەمولی بۆنەکەشی ناکەم یاپراخیش بەخوا یاپراخ خۆر نیم. باشە مەگەر بە زۆر بێ خواردنی بێ. مامۆستا ڕۆژگار گەیشتۆتە شفتە کفتە کۆمەڵێک لەو بابەتانەی تر کە زۆر کوردەوارین وانیە؟ زۆر کەم کەس هەیە بتوانێت کە زۆر باشیش دروستی کا. باسی یاپراخە کرد خۆی فعلا لە پیاوە کەم پیاو حەزی لێتی بەڕاست من خۆم حەزم لێتی یان عایلەوی یان خێزانی من دایک خوشک برام و حەزمان لێتی جا کە دانیشتم تەجروبەی یاپراخم کرد براژنەکانم یانی خێزانی براکانم دانیشتبوون تاوا من زۆر جیاوازی کەم هەتا سەرپێ کە من ئەیکەم وەکو دایکم نایکەم چونکە بەو شێوازی کە من خۆم فێر کرد وەکو مەتعەم خۆم فێر کرد بەڕاستی ئەو جیاوازترە لێنانەکەی ئیتر ئەو براژنەکانم و باشە قەیناکە وەکو کردوتە ئەلە خبابین بیپێچ ئەم یەک کەس دەستی دەستی لێ نەیە. ئەگە خراپ دەرچوو خۆم کاکە خۆم باشیش دەرچوو کاکەکە دەستی کەس هەری نییە. خۆم ڕاستە زۆر کات هەیە ئەو دایک بابەتە شەکا. هەیە تا لە ئەوەڵەوە تا ئەخیر باهی خۆم بێ گەر باش بێ بار خۆم بوو بەس با- ئەگەر خراپیش لۆمەی بێ کەس خۆم ناکەم. بوو. دکتۆر گیان پێم خۆشە ئەگەر قاپە خواردنەکە بهێنینە ئێرە بۆی کە پێکەوە تامی کەین مامۆستا ڕۆژگار خۆ تامی ناکەی؟ نا من بۆ ئێوەی دانێم باشە زۆر کاتێ لەو کەسێک کە خۆی خواردن لێنێ زۆر کاتێ خۆی بۆی ناخورێ دکتۆر تۆش وایت؟ ئەوەش ڕەنگە. وەڵڵا من ئەی خۆم. ئەی خۆی باشە دەست خۆش من حەزەکەم تامێکی برنجەکە بکەم زۆر مەراقمە چونکە وتی زۆر بە جیاواز لێم ناوە جا دکتۆر هەر لەگەڵ خواردنی ئەم بابەتەیە پێم خۆشە باسێک لەوەش بکەین دایکان و باوکان هیچ بابەتێک هەیە کە بیکەن بۆ ئەوەی کە باڵی مناڵەکانیان بەرز بێت یاخود ئەمەی تر بابەتێکە جیناتە و پەیوەستە بە ئەو مناڵ کە لە سکی دایکیایەتی. ئەمە گرنگترین پرسیاری ئەمڕۆمانە. باشە. بێجگە لە جیناتەکان تۆ پێویستت بە وەکو باسمان کرد بیئەیەکی گونجاوە بۆ ئەوەی جیناتەکان تەنانەت ئەگەر بەرزیش بێت هەتاوەکو یارمەتی بات کە ئەو جینە باڵا بەرزەکەی خۆی دەرخا لە مناڵەکەی. یەکێ لەوانە خەوی زوو و تەندروستی مناڵەکەیە چونکە هۆرمۆنی گەشە لە سەعات بۆ دوو سەعاتی یەکەمی خەوی مناڵەکەیە گەورەترین پیکی هەیە مە پێڵم پیک یعنی زۆرترین بڕی ئەو هۆرمۆنە ئەڕژێت بۆیە گەشەی مناڵەکە ئەکەوێتە سعاتی یەکەم و دووەمی خەوی مناڵەکەەوە بۆی پێویستە مناڵ زوو خەوێت و بەلایەنی کەمەوە بەپێی تەمەنەکە گونج ئەگۆڕێت یعنی مناڵی بچووکتر خەوی زۆرتر پێویستە بەڵام بە شێوەیەکی گشتی مناڵی ئەوەی لە تەمەنی مەکتەبن و قۆناغی گەشە ئەوە بەلایەنی کەمەوە 8 سەعات بەسەرێکەوە بە تەندروستی بخەوێ. هەروەها خواردن سێ ژەمە سەرەکیەکە، خواردنێکە لە ماڵەوە بۆی دروست کرابێ، لەگەڵ دوو snack ی هەبێ لە بەینەکەیا، یەعنی ژەمی بچووک، یەکێکیان میوە و یەکیان چەرەس بێ زۆر باشترە، وەکو وتمان خواردنەکانیش هەمە ڕەنگ بێ، fast food و شیرینی و ئەوە نەبێ، هەروەها بیئەی دەروونی مناڵەکە. مناڵێک لە شەڕ و دەنگە دەنگ و کێشە و ئەوانەیە گەشە بکات بەڕاستی. هەر ناتوانێ خواردن بخوا نەتوانێ باش بیر بکاتەوە. بالضبط ناتوانێ شەو ئیسراحەت بخەوێ کاریگەری لەسەر هۆرمۆنەکانی ئەبێ بۆیە خواردن و خەو و هەروەها تەندروستی تەبعەن نەخۆش نەبێ لەگەڵ ژینگەیەکی دەروونی. جا فەرموو ئەمە چەقۆکەت با بەمێ تۆ تامێکی گۆشتەکە بکە. زانا چۆن دەرچووە؟ دەمێکە لە خەیاڵمایەکانی گۆشتەکە بکەم. زۆر نەرم و ناسکە چەقۆی هەر مامۆستا ڕۆژگار تامی برنجەکەشە وەڵای ڕاستەکەی جیاوازە. هیوادارم وا. جا یەکێک لەو بابەتانەی کە من زۆر بەلامەوە جوانە و حەزیشم لێتی کشمیشە دکتۆر حەتوانی زەڵاتەکەش تاقی بکەیتەوە عەفو وەڵا هەمووی تاقی بزانە بکەمەوە. تامی چۆنە زۆر زۆر خۆشحاڵ بووم ئەمڕۆ لە پرۆگرام لەگەڵ مام ئێمە دکتۆر گیان زیاتر. سوپاس بۆ تەواوی زانیارییەکانت کە بۆ دایک و سوپاس بام بۆ بۆ ئێوە. هیوایم کە سوودێکی زۆری لێ ببینن مامۆستا ڕۆژگار گیان سوپاس بۆ تۆ و سوپاس بۆ دەستڕەنگینییەکەت و بۆ خواردنە خۆشەکەت. سوپاس بۆ ئێوەش زۆر بەڕێز دکتۆر دووبارە سوپاس بۆ بەخێر ئەم بێی سوپاس بەرنامە بۆ ئێوە. جیاوازە هەرچەنە بۆ من بەرنامەیەکی نوێ بوو چونکە یەکەم جار بوو بەڕاستی من لەبەر کامێرا من خواردن لەبەر دروست دەمی کەی. هاوڕێکانیش یانی زۆر کەس دروستم دەکرد چ جاوەی لەبەر دەمی کامێرا ئەوەی تر لێرەوە ئیتر بە بەشێک لە هاوڕێکان تەڵێین ئەوانەی کە زۆر نزیکن ئەتوانن تر لەمەودوا داوا لە مامۆستا ڕۆژگار بکەن کە دەعوەتتان کات و خواردنی زۆر خۆشیش دروست بەڵێ بەڵێ هەر مەتعەمێ دانێ. مەتعەمێ دانێ. ئازیزانی ئێمە سێوی سەوزی ئەم ئێوارەیەمان پێشکەش کردن هیوای تەندروستێکی باش بۆ هەموو لایەکتان ماڵتان راوەدان بێ و خواتان لەگەڵ بێ. بەرنامەی سێوی ساوز بە سپۆنسەری ئەوینستی دوو.